هەر لە سەر هەمان بابەت بابەتی خۆپیشاندان و گرژی و ئاڵۆزیەکانی بەسرە و خوار و ناوەڕاستی عێراق ئێستا ڕاستەوخۆ داچینە واشنگتۆن میوانێکمان هەیەویش بەڕێز ئینتیفاز قەنبەر سەرۆکی پەیمانگای ڕۆژهەڵاتی ناوەڕاست لە واشنگتۆنەوە لەگەڵماندایە بەڕێز ئینتیفاز قەنبەر سڵاوت لێبێ ئایا ڕاپەڕینی خەڵکی ناوەڕاست و باشووری خوار و عێراق دلیلی شکستی عقلی حکمرانی عراق نیە؟ المظاهرات او خۆپیشاندانانی کە ڕوویانداوە لە باشووری عراق ئەوە دەگەنێت کە لە قوڵایی خەڵک ئەو قوڵاییایی کە حکوومەتی شیعی بەڕێوەی دەبات و ئەو گزیەشی کە هەڵبژاردنەکان کراوە بێجگە لەوەی کە سەرەتاییترین خزمەتگوزاریەکانی وەکو کارەبا و قوتابخانە لە بۆ شیعەکانی باشوور بەردەست نین سەرەڕای زۆرینیەکی شیعی کەواتە ئەوە ڕوخانی تەواوەتی ئەو فەرمانڕەوایی شیعەیە کە لە 2003ەوە تا ئێستا عراق بەڕێوە دەبات بەوەش شکستی تەواوەتی خۆی نیشان داوە وەک باسم کرد لە قوڵایی شیعەکانەوە کە نوێنەرایەتی حکوومەت دەکەن حکوومەتیش نوێنەرایەتی ئەوان دەکات ئەو خزمەتگوزاری و ئەو کێشانە ڕوودەدەن واتە لە پەیڕەوی سیاسیش کۆتایی هاتووە بەهۆی ئەو خۆپیشاندانەوە ئەمەش بەهۆی ئەو بۆشایە سیاسیەیە کە هەیە پێویستە بە جێگرەوەیەکی خێرا بۆشایەکە پڕ بکرێتەوە خەڵکی عراق لەو ئاستەنگانە ڕزگار بکرێن باشە ینی بەڕێز ئینتیفاز قەنبەر ئێوە دەڵێن جێگرەوەیەک بۆ ئەم حکوومەتە یا بۆ ئەم عەقلێتە مەبەستت لەو جێگرەوەیە چییە؟ تەماشا بکە ئێمە ئەزمونێکی زۆرمان هەیە لە ساڵی 1991ەوە ئێمە ئەزمونێکی تاڵمان هەیە لە 1992ەوە کە خەڵکی عراق بە کورد و عەرەب و بەتابەتی شیعەکانی باشوور وە کوردیش لە کوردستان کە ڕاپەڕین لە دەرەنجام بینیمان کە ڕژێمی سەددام خۆپیشاندانەکانی باشووری داپلۆسێنە لە هەمان کاتیش سەرەڕای شکستی خۆپیشاندانەکەش بەگشتی بەڵام کورد توانیان کە فەرمانڕەوایی خۆیان بکەن بەبێ حکوومەتی عراق پارتە کوردەکان توانیویان کە ئەو ئاستەنگانە بخەنە سەر شانی خۆیان حکوومەتێک دروست بکەن ئەمەش مەبەستمە لە پڕکردنەوەی بۆشایی ئەو زۆرە خۆپیشاندانان ناتوانن بۆشایی پڕ بکەنەوەان دەتوانن ڕژێمەکان لا ببن ڕژەی مشکست خوارد و گەندەڵی ئێستا لا بدەن بەڵام ناتوانن ئەو بۆشایە سیاسیە دروستکەن من بە تۆندی داوا دەکەم لە سوپای عراق لە هێز سیاسیەکانی دەرەوەی حکوومەت بتوانن حکوومەتێکی ڕزگاری نیشتیمانی دروست بکەن و هاپەیمانەتێک دروستکەن کە بە سەرپەرشتی سوپای عراق بۆ ئەوەی بتوانرێت ئەو چینە سیاسیەی عراق گەندەڵە دزیەوە کە تەنها مەرجان بۆ عراق و شیعەش تەنانەت پێیە بۆ ئەوەی وەلایان بنێن و بۆشایەکان پڕ بکرێتەوە بتوانرێت حکوومەتێکی جیهانگەرا و عیلمانی دروست بکرێت دوای هەڵبژاردن و کوردەکانی بارودۆخەکە زۆر باشە یعنی کەواتە بەڕێستان لەو بڕوایەدان دەبێت سوپا کودەتایەکی سەربازی ئەنجام بدا وەکو ئەو هەموو کودەتایانەی تری کە لە عێراقدا کاتی خۆی کراون
الحكومه العراق التزوير الانتخابات او قسياني يعني لهالبجاردن كران اوانا قورترين الانقلاب حدث كدتابون بسر ديموكراسي دو بروسس سياسي كدن كان بينيمان كدسكار جزوريان كرا دزدرجي كرا سردن كان يان دزران بو برجوندي بارت اسلامي كان كايران بالبشتان دكات او كدتابو بسر فرمان رواي رواي عراقي كان و بينيمان كتانوسو لنوسی هەڵبژاردن و کارتەکان هەموویان یاریان پێکرا و گاڵتەجاری دەکرا پێم وایە کە سوپای عراق دامەزراوەی تەواوی ڕەوای عراقیەکانە تاکە دامەزراوەیە کە مابێتەوە لە عراق بۆیە پێویست دەکات بەداخەوە هیچ دامەزراوێکی تری وەها نییە کە بتوانرێت باردۆخەکە یەکلای بکاتەوە منداوا لە ئەفسەرانی سوپای عراق دەکەم کە بتوانن ئەنجومەنێکی سەربازی دروست بکەن و ئەو چینە سیاسیە داپلۆسێنەرە وەلابنێ کە لە ناوچەی سەوز تەنها لەو ناوچەیە دەتوانن کاروباری خۆیان بکەن. ئەوەش بۆ ڕزگارکردنی خەڵکی عێراقە لەو ئاستەنگانەی تێیدا دەناڵێنن. دەبینین ئێستا میلیشیاکان کە ئێران باڵپشان دەکات هەڵساون بە کوشتنی خۆپێشاندەران. حکومەت عێراقیش بەداخەوە هەمان ڕێکارە ئێرانیەکان پەیڕەو دەکات ئینتەرنێت قوت دەکات و دەبڕێت لەسەر خەڵکی ئەمە مەترسیەشی گەورەیە. سوپای عێراق ئەو ئەفسەرانەی کە شەڕی ئێرانیشان کردووە دەبێت لەوە تێبگەن ئەوانەی کە ڕوبەڕوویان مونەوە ئێستا ئەوان یاری بە خەڵکی عێراق دەکەن و هەروەها خۆپیشاندەرانیان دەکوژن بۆ ئەوەی بتوانێت دژی ئەو چیلە و ئەو چینە و دژی داژیرکاری ئێران بوەستنەوە. زۆر باشە. بەشێک لە خۆپیشاندەران هاواریان دەکرد دەیانگوت ئەمەش وەکو ڕاپەڕینی شەعبانیە سەرکوت دەکرێت. پرسیار ئەمەیە جیاوازی ئەم ڕژێمە لەگەڵ ڕژێمەکەی سەددام چییە کە هەردووچیان لە سەرکوتی گەلانی عێراقدا هاوشێون؟ يعني أنا لست مع بعض من هنا النظام السياسي الحالي لقال رجيم يستعنيم كرجيم شي غندلا باش يتش لو باز دا كان كدلن باب غرنا وصار دمي صدام بيم وا شان هر هلايا رجيم صداميش وك باسد كي رجيم شي ديكتاتوري بو او واي كرد كعراق داجير بكريتو واشي كرد عراق بغاتا او باردو خي استا بشويك لشوكان رجيم يس رجيم شي غندلا بيم وا ئاردە لە نێوان ڕژێمەکان نییە. پێویستە ئێمە بتوانین لەو نێوانەدا جێگرەوەی سێم بدۆزینەوە. ئەمانە چارەسەر نین، چارەسەری دروست نین بۆ ئەوێ نەگەڕێنەوە سەردەمێکی وەک سەردەمی سەددام نابێت بگەڕێنەوە سەر دیکتاتۆرەتی قێزەون. لە هەمان کات نابێت بەو شێوەی ئێستاش بەو ڕژێمی ئێستاش بەردەوام بین کە تێیدا بە کۆنترۆل لە دوورەوە بە ئامێری لە دوورەوە ئاراستەکردن ئاراستە دەکرێت. دەبێت ڕژێمی سێیەم پەیڕەوێکی فەرمانڕەوایی سێیەم بێت ئاراوە سوپا بەڕێوەی ببات ئارامی بسەپێنێت بۆ ئەوەی بە ماوەی کاتی ئەو کارە بکات وەک چۆن لە مسر ڕوویدا ئەو کاتێک هەڵبژاردنەکان دەکرێت و وەک بینیمان لە مسر و سەردەمی سیسی ئەوە ڕوویدا. دەبێت لایەنێکی سەربازی ئەو کارە کۆنترۆل بکات، باردۆخە کۆنترۆل بکات، چونکە باردۆخە گەیتۆتە قۆناغی شێرپەنجەیی قۆناغی کۆتایی. هەروەها بزۆر بە خراپی و شەرمەزاری ڕوبەڕووی ئەو خۆپیشاندەرانە دەبنەوە کە دەبینی ئەوان بەهۆی نەبوونی خزمەتگوزاریەکانەوە هاتوونەتە دەرەوە خۆپیشاندان ئەنجام دەدەن بۆ ئەوەی ژیانیان بە ئاراستەیەکی باش بڕوات. بۆ دووبای دەکەمەوە کە سوپای عێراق دەتوانێت ڕێکاری یاسایی و ڕەوایی بژێڕێتەوە بۆ کۆمەڵگا تاوکاتی هەڵبژاردنی نوێ ئەنجام دەدرێن. بەڵێ، بەڕێز ئینتیفاز قەنبەر سەرۆکی پەیمانگای ڕۆژهەڵاتی ناوەڕاست کە ڕاستەوخۆ لە واشنگتۆنەوە لەگەڵمان بووی. سوپاس بۆ تۆ. شكرا.